فرشی سور داخراوە بۆ ئەوەی ئەرجەنتین کوپا ئەمریکایەکی تر بەدەست بهێنێت. مێسی یەکەم بێت، شەڕی تۆپی ئەڵتوونی نوێمیش دەکات. کۆپا ئەمریکای ئەم ساڵ جیاوازە و لە ئەمریکا بەڕێوە دەچێت و 16 هەڵبژاردە بەشداریان تیادا کردووە. هەڵبژاردەکان دابەشی 4 کۆمەڵە بوون و هەر کۆمەڵی 4 هەڵبژاردی تێدا دوانی دەگاتە قۆناغی داهات و دوانی دەکرێتە دەرەوە. ڕێگەی ئەرجەنتین بەگەیشتن بۆ یاری کۆتایی زۆر ئاسانە. من پێم وایە کە مێسی و دیماریا بۆیە بەشداری ئەم کوپا ئەمریکایان کردووە لەبەری کە دڵنیان لەوەی کە بە ڕێژەیەکی زۆر دەگەنە یاری کۆتایی. هەم ئەرجەنتین تیپێکی بەهێزە و خاوەنی کۆمەڵێ یاریزانی بەهرەدار و لاو و باشی هەیە، هەمی ڕێگەیەکی زۆر ئاسان بە تیر و پشکەکە ڕێکخراوە بۆ ئەوەی کە ئەرجەنتین بگاتە یاری کۆتایی. یعنی کۆمەڵەکەی خۆی سێ هەڵبژاردەی لەگەڵە کە پیرۆ و چیلی و کەنەدان هیچیان توانای ئەوەیان نییە ئەرجەنتین لە قۆناغی یەکەم کەنە دەرەوە. وە کۆمەڵەی بیش کە ئەرجەنتین لە قۆناغی 84 بەرامبەری یاری دەکات، 4 هەڵبژاردی زۆر ئاسانی تێدا کە مەکسیک و ئیکوادۆر و فەنزوێلا و جامایکان. ئەو 4 هەڵبژاردەیەش ناتوانن وە توانای ئەوەنیان نییە کە ڕوبەڕووی ئەرجەنتین بنەوە. ئێمە دەزانین کە لە ئەمریکای لاتین و ئەمریکای باکوور 5 بۆ 6 هەڵبژاردە هەیە بە هەردووکیان بەهێز بن. کۆلۆمبیایە، پاراگوایە، ئۆروگوایە، بەرازیلە، ئەمریکا، ئەرجەنتینە. ئەرجەنتینی لێ دەرکە 5 هەڵبژاردەکەی تریان هیچیان لەسەر ڕێگەی ئەرجەنتین نین بۆ یاری کۆتایی. هەر 5 هەڵبژاردەکەی تر کە ئەمریکا و کۆلۆمبیا و ئۆروگوای و پاراگوای و بەرازیلن ڕوبەڕووی یەک دەبنەوە، لە هەر 5یان یەک تیپیان ئەگاتە یاری کۆتایی کە چاوەڕێی ئەوەکە لەم 8 هەڵبژاردەی تر یەک تیپ بگاتە یاری کۆتایی. یعنی ئەگەر ئەرجەنتین بتوانێت لە کۆمەڵەکەی خۆی بە یەکەم یان بە دووەم سەرکەوێ لە بەرامبەر گروپی بی یاریەکە کە گروپی بیش یەکەم و دووەمەکەشی هەردووکیان ئاسانن، یعنی مەکسیک و ئیکوادۆر و فەنزوێلا و جامایکا هیچیان لەو تیپانە نین بە یەکەم بە دووەم بتوانن کێشە بۆ ئەرجەنتین دروست بکەن. بۆیە بە بڕوای من گەیشتنی ئەرجەنتین بە یاری کۆتایی کۆپا ئەمریکا زۆر ئاسانە، هیچ قورسایەکی تیا نییە. لە بەرامبەردا بەرازیل بۆ نمونە ئەگە وەرگرین، توشی ئاستەنگی زۆرە بێتەوە تا ئەگاتە یاری کۆتایی. مەسەلەن هەر لە کۆمەڵەکەی خۆی بەرامبەر کۆلۆمبیا و پاراگوای و کۆستاریکا یاری دەکات. لانی کەم کۆلۆمبیا و پاراگوای دو تیپی بەهێزی لاتین ئەمریکان. لە قۆناغی 84ش بەرامبەر کۆمەڵەی سی یاری دەکات کە ئەویش یەک دوو هەڵبژاردەی بێزی تێدا کە ئەمریکا و ئۆروگوای و پەنەما و بۆلیڤیا. لانی کەم ئەمریکا و ئۆروگوای دوو هەڵبژاردەی بێزن، هەم ئەمریکا لە پاڵەوانتەکە لە وڵاتی خۆی بەڕێوە دەچێت، هەم ئۆروگوایش یەکێکە لە هەڵبژاردە بێزەکانی لاتین ئەمریکا لە ئێستادا. کەواتە گەیشتنی بەرازیل یاخود ئۆروگوای لە بۆ یاری کۆتایی ئاستەنگی زۆری دێتە ڕێگە و قورسایی زۆری تیا دروست دەبێت. بەڵام بە پێچەوانەوە ئەرجەنتین بەڕای من تا یاری کۆتایی مسۆگەرە و تا یاری کۆتایی هیچ ئاستەنگیەکی تیا دروست نابێت. من پێم وایە ئەرجەنتین خاوەنی هەم ڕاهێنەرێکی باشە، هەم ئەستێرێکی گەورەی وەکو میسیە، هەم کۆمەڵی یاریزانی باشە کە لە یانەکاندا دەدرەوشێنەوە و توانای ئەوان هەیە ڕابڕایەتی ئەرجەنتین بکەن بۆ گەشتن بە یاری کۆتایی. اینجا لە ئێستایە قسەیەکی تر ئەکەین. ئەگەر ئەرجەنتین بگاتە کۆتایی و بەرامبەر هەر هەڵبژاردەیەکی تر بێ، یعنی بەرازیل بێ، ئۆروگوای بێ، ئێمە بابەتەکەمان نییە. بابەتەکە ئەوەیە ئەرجەنتین بگاتە کۆتایی و جارێکی تر ببێتە پاڵەوان. من دڵنیام مێسی شەڕی تۆپی ئاڵتوونی ژمارە 9 دەکات بۆ لەبەرێ کە ئەرجەنتین هەرچییەک بکات لە ئەخیرا کەسی یەکەمی هەڵبژاردەکە ئەبێتە مێسی. ئەمە هیچ مناقەشەیەکی تیا نییە. هەرچۆن پورتوگال ئەگەر ببێتە پاڵەوان کەسی یەکەمی ڕۆنالدۆیە، ئەرجەنتینیش بەم جۆرەیە. ئەگەر ببێتە پاڵەوان کەسی یەکەمی مێسیە. ئەمە هیچ مناقەشەیەکی تیا نییە. مێسی ئەگەر بتوانێت کوپا ئەمریکا بەدەست بێنێت، لەگەڵ ئینتەر میامیش ئەنجامێکی باش بەدەست بێنێت کە ئێستا لەگەڵ تیپەکەیدا لە پێشەنگدان و شەڕی بەدەستهێنانی نازناوی خولی ئەمریکی دەکەن، من دڵنیام مێسی دەگەڕێتەوە بۆ ڕکابەریکردنی تۆپی ئاڵتوونی ژمارە 9. هەمووشمانەوە زانین کە لە دەنگداندا کەس ناتوانێت ڕکابەری مێسی بکات.
اگر استا توپی آلتون دا باش بکره که گرینترین و ببهاترین خلاتی تاکه کسی لجیهان دا وینیسیوس و بیلینگهام رکابری چی بیزن بلام ابه بیر من بید که امسال سالی یورو کوپایه دوخه که گورد نتوانین لسر خوله ناو خویکن و چمپیونز لیگ برارده دبه چهار رکین تا کوپ امریکا تاو دبید و تا یورو تاو دبید من دلنیان تانکمو اگر میسی کوپ امریکا بدست بینن لگل انتر میامیش انجامی چی باشی هبه رکابری چی بهزه به با بدزنانی توپی آلتونی جمارنو